بیرکاری پۆلی دەیەمی وێژەیی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 14. بەردەوام باسی شیتەڵکردن و شیتەڵکردن و سیفەتی لێکدانی سفری بۆ شیکارکردنی ئەم هاوکێشانە بەکاربینە. ئەمن لە وانەکانی پێش ئەو وانەیەش تۆزەک باسی لێکدانی سفری و شیتەڵکردنی هاوکێشەم کردیە، ئەگەر ئەوڕۆ لێرە بە ورد و بە دوور و درێژی باس نەکەم، تکایە بگەڕێوە وانەکانی پێشی ئەو وانەیەی. یەکەمین مەرج لۆ ئەوەی بتوانم سیفەتی سفری بەکاربینم لە شیکارکردنی هاوکێشە ئەوەیە کە ئەمن لە لایەک لە لایەکان پێویستە ژمارە سفرم هەبی. لێرە لای چەپ لێرەش لای ڕاست ژمارە سفر هەتا هەم بی واتە ئەو ڕادانەی لێرە نا بیگوازمەوە لایەکەی دی یان بە پێچەوانە ئەو ڕادانەی لێرە نا بیانگوازمەوە لایەکەی دی هەتا لایەک هیچی لێ نەبی لێرە ئاسانترین شت بێگومان ئەوەیە کە ئەو ڕادەیە چونکە بە تەنێیە بیهینمە ئەو لایە. ڕاستە ئاسانە ئیشەکە بەڵام شیکارەکە تۆزەک زەحمەت دەبی چونکە ئەو کات ئێکس تواندوو هێمای کەمی لە پێش دەبی نێگەتیڤ دەبی زۆر زۆر ئاسان نیە هەبوونی نێگەتیڤ لە پێش ئێکس تواندوو کەواتە باشتر شت وەیە ئەو دوانە بگوازمەوە ئەو لایە هەرچەندە دوو دانەیە ئیشەکە زۆرترە بەڵام شیکارەکە زۆر زۆر ئاسانترە واتە دەبیتە 15 ئێکس توان دوو کەم حەفت ئێکس و کەم دوو ئەوجە ئێستا بزانین کو شیکار دەکەین 15 ئێکس توان دوو هەموو هینا ئەو لایە کۆدووم نووسی ئایا کۆدوو بوو یان دەبی کەم دوو با کەواتە ئەم لێرە هەڵەم نووسیە پێش هەموو شتێک ئەو هەڵەیە چاکەمەوە کەم دوو ئێستا کە کەم دوو بوو دوو کەوانەی دەکەمەوە وەچی ئێرە دەبینن دوو کەوانەم کردیتەوە یەکسانم کردیە بە سفر ئەوجا دوو 15 کە دەبیتە پێنج جاران سێ لێرە ئەوها بوو دووەکەش دەبیتە دوو جاران یەک ئێستا ئەمن دەبی یەکەکیان کەم بی یەکەکیان کۆی دانێم بەڵام چونکە ئێرە کەمە کەواتە ئێرە دەبی کەم بی کەم کەم دە ئێکس کۆ سێ ئێکس یەکسانە بە کەم حەفت ئێکس سۆ کەم دە ئێکس و کۆ سێ ئێکس یەکسانە بە کەم حەفت یەکسانە بە ئێرە و کەم دوو کۆ یەک لێکیان بدەم یەکسانە بە کەم دوو کەواتە ئەویش ڕاستە ئێستا ئەو لایە یەکەم ئەو دوو کەوانە ئەگەر دوو کەوانەم هەبوو ئەوها ئەوە یەک ئەوەش دوو واتە دوو دوو با بڵێن دوو ژمارەم هەیە ئەنجامی لێکدانیان سفرە کەواتە یان ژمارە یەکەم سفرە یان ژمارەی دووەم سفرە ڕەنگە هەردووکیان سفر بن بەڵام یەکەکیان هەر دەبی سفر بی کەواتە ئەگەر هاتوو ئەوە سفر بوو هەمووی لێرە دەنووسمەوە ئەگەر هاتوو ئەو سفر بوو ئێکس چەندە کەواتە ئێستا ئەو کۆ یەکەی دەگوازمەوە لایەکەی دیکە ببیتە کەم یەک هەتا بتوانم هاوکێشەکەم شیکار کەم چونکە ئەوە هاوکێشەکی گچکەترە لە هاوکێشەکەی دیکە پاشان هەتا بتوانم بزانم ئێکس بە تەنیا دەکات چەند هەردوو لای هاوکێشەکەی دابەشی پێنجی دەکەم هەتا ئێکس بە تەنێ بمینێتەوە کەواتە ئێکسی یەکەم یەکسانە بە کەم یەک دابەش پێنج بەڕای من ئەوها بیهێڵمەوە پێویست ناکا بیکەمە ژمارەی دەی یەک دابەش پێنج زۆر زۆر جوانە ئەگەر ویستیشم دەتوانم بیکەمە ژمارەی دەی کەم سفر فاریزە دوو. ئەو کەوانەی بینم یەکسانی کەم بە سفڕ ئەویش دیسان دووەکە دەچیتە لایەکەی دی و پێویست ناکە ئەمن بە دوور و درێژی بینووسم پاشان دوو دابەش سێ سێ ئێکس یەکسان دەبی بە دوو و ئێکس یەکسانە بە دوو دابەش سێ بەڵام لێرە گرنگە بنووسم ئەوە ئێکسی دووەمە ئێکسی یەکەمم لێرەیە ئێکسی دووەمیشم لێرەیە نیشانی بدەم کە ئەمن هاوکێشەکەم شیکار کرد. ئێستا بێمە لای پرسیاری 58 15 ئێکس توان دوو کۆ چار ئێکس کەم چوار 15 ئێکس توان دوو هەموو هەڵە نووسیە 15 ئێکس توان دوو 58م چا کردێ 57م دیارە چا نەکردیە ببورن 58 لێرە ئەو 58 زۆر زۆر ئاسانە ئەو ژمارەیەی دەبەمە لایەکەی دی لە هەمان کاتیش دەبیتە کۆ چونکە زۆر باشە کۆبی و ئەوانی دی وەکو خۆی دەمینێتەوە دەبیتە 15 ئێکس توان دوو کۆ چار ئێکس کەم چار ئەوهای لێ دێ 15 ئێکس توان دوو کۆ چار ئێکس کەم چار ئەوجە ئێستا دوو کەوانەی دەکەمەوە دیسان ببورن ئەو دوو کەوانە ئەوها یەکسانیان دەکەم بە سفر 15 کە دەبیتە پێنج جاران سێ ئەو چارەش دەیکەمە دوو جاران دوو بێگومان ئەمن ڕەنگە شتی دیشم تاقی کردبیتەوە نەکرابی ئێستا لێرە بە ئامادەیی دەیبینن بەڵام ئەمن ڕەنگە بۆ وێنە چارم لێرە دانابی یەکم لێرە دانابی نەبووبی زۆر هەوڵم دابی هەتا گەیشتیتمە ئەو ئەنجامەی کەواتە یەکسەر ناتوانین بزانین ئەو پازدەیە چی لێ بکەین و ئەو چارەی چی لێ بکەین بەڵام چونکە لێرە کەمم هەیە یەکسەر دەبی بزانم یەکەک لە یەکەک لە هێمایەکان کەمە یەکەکیشیان کۆیە چونکە دەنا هیچ کات نابیتە کەم دەبی هێمایەکان جودا بن دوو هێمای جیاواز بن ئەوجا ئێستا من ئەو دووەم دروست کرد کەم شەش و کۆ دە کەم شەش و کۆ دە یەکسانە بە کۆ چار چونکە شەش دە شەشی لێ بڕوا دەکات چار یەکەم کەوانە یەکسانی دەکەین بە سفر دووەکە دەچیتە لایەکەی دەبیتە پۆزیتیڤ و هەردوو لای دابەشی ئێکسی پێنجی دەکەم دەبی لێرە بنووسم ئێکسی یەکەم یەکسان بوو بە دوو بەش لە پێنج بەش پاشان کەوانەکەی دی دیسان دووەکە دەچیتە لایەکەی دی و ئێکسی دووەم یەکسانە بە کەم دوو دابەش سێ. پرسیاری 59 من دیارە پرسیاری 57م نەکردیە لێرەش تەنیا دووەکەی بینە ئەولایە دەبیتە کەم دوو و شیکاریکە خوێندکاری ژیر باوەڕ ناکەم لەو زەحمەتانە بی ئەگەر نا لێرە بۆ وێنە دوو کەوانەی دەکەینەوە سێ لێرە و ئێکسیش لێرە دووەکەش دەبیتە کەم دەبیتە بۆ وێنە دوو لێرە یەک لێرە کەم دوو وەک چونکە دووەکە کە دێتە ئەولا دەبیتە کەم ناچارم یەک لەوانە کەوانەکان کەم بی یەکیشیان کۆ بی ئێستا کەم شەش کۆ یەک لێرە دەبا یەک بە کەم شەش و کۆ یەک یەکسانە بە کەم پێنج کە ڕاست دەردەچی کەواتە ئەوهای لێ دێ پاشان ئێکس یەکەم یەکسانە بە کەم یەک لەسەر سێ ئێکسی دووەم یەکسانە بە دوو ئەوەش تەواو ئێستا بینە لای پرسیاری 59 پرسیاری 59 ئەگەر ڕاستم نووسیبی ئەگەر هەڵەشم نووسیبی ئەوە ئەو جۆرە پرسیارەش ڕەنگە هەیە ئەگەر ڕاست شیکارم کردبی کەواتە مەرج نییە هەڵەم نووسیبی زۆر زۆر گرنگ نییە بە خۆشت دەتوانی زۆربەی زۆری ئەو هاوکێشانە بە خۆت دروست کەی و شیکاریان کەی پاشان لە کۆتایی وانەکە ئەگەر بە بیرم بوو دەتوانم لە ئینتەرنێت ماڵپەڕەکی پیشان دەم یان بە هەزاران ماڵپەڕ هەیە بێگومان هاوکێشەکان. شیکار دەکا، بەڵام بێگومان زۆر بە کەلک نایە تەنیا ئەمن ئەوان بەکار بینم، بەڵام بەکاریان داینم هەتا بزانم ئەمن شیکارەکەم ڕاستە یان نا، چونکە لەو کتێبە کوردیانە بەداخەوە کە وەڵامەکان نییە وابزانم. چونکە لە زۆربەی کتێبەکانی وڵاتانی دی لە کۆتای کتێبەکە وەڵامەکان هەیە هەتا خوێندکار بزانی ڕاستی کردە یان نا شیکارەکە نییە بە دوور و درێژی تەنیا وەڵامەکە هەیە ئێستا ئەو هاوکێشەم هەیە دیسان دەیکەمە دوو کەوانە هەر هەڵەی دەکەم دەیکەمە دوو کەوانە سێ لێرە ئێکس لێرە سێیەکەی دیش سێ لێرە ئێکس لێرە چونکە لێرە کۆیە کەواتە هەردووکیان دەبی کەم بی چونکە لێرە کەمە کەم یەک و کەم نۆ یەکسانە بە کەم دە پاشان کەوانەی یەکەم یەکسانە بە سفر ئەوجا سێ ئێکس یەکسان ئەو کەمییەکە دەچیتە لاکەی دیکە کەواتە ئێکسی یەکەم یەکسانە بە یەک لەسەر سێ ئێکسی دووەمیش یەکسانە بە سێ. پرسیاری 60 وەکو دەبینین ئەوها هەتا پێویست ناکە ئەمن هەمووی باسکەم تەنیا بنووسن ئێکسی یەک و ئێکسی دوو. پرسیاری 61 هەر بەو جۆرەی ئێکسی یەک و ئێکسی دوو سێ چار لە سێ و سێ لە دوو چار لە سێ دەتوانین بنووسین یەک و بۆ وێنە یەک لە سێ ئەوها دەتوانین بنووسین ئەوە پێی دەڵێن ژمارەی کردار هەرچەندە دەتوانین پێی بڵێن ژمارەی تێکەڵاو چونکە تێکەڵە لە کەرت و لە ژمارەی تەواو لێرەش سێ لە دوو ئەویش هەر دەتوانین ئەوها بنووسین یەکی تەواو و یەک لە دوو یان یەک و نیو ئەوهاش دەتوانین بنووسین یەک و نیو ئەوجە نازان بە کوردی کو دەنووسرێ ئەوها دەنووسرێ یان فاریسە بە کوردی کە بە لاتینی دەخینن پرسیاری 62 تۆزەک ئەو پرسیارە کووە ئەگەر هاتوو لە جیاتی سێ ڕادە بۆ وێنە لێرە سێ ڕادەیە وەکو دەبینن یەک ڕادە دوو ڕادە سێ ڕادە ئەگەر هاتوو دوو ڕادەمان هەبوو تەنیا ئەو ڕادە و ئەو ڕادەمان هەبوو ئەوە ڕێسای تایبەتی خۆی هەیە لۆ شیکارکردن گەر تەنیا دوو ڕادەمان هەبوو دەبی تەمەشای ڕادەکان بکەم یەکەم ڕادە دەبی دووجای تەواو بی دووەم ڕادەش پێویستە دیسان دووجای تەواو بی و ئەوە دوو مەرج مەرجی سێم هەمیشە دەبی کەم هەبی لە مابینیان ئەگەر کۆ هەبوو ناتوانم شیکاری کەم یان شیتەڵی کەم کاتە لێرە دەبی هێمای کەم هەبی هەر سێ مەرجەکان هەیە لەو پرسیارەی کەواتە یەکسەر دەینم یەکسەر دەینم دوو کەوانەی دروست دەکەم ئەوە یەک ئەوەش دوو یەک ئێکسی لێرە دادەنێم یەک ئێکسیش لێرە 36یش شەشەک لێرە شەشەک لێرە هەمیشە و هەمیشە یەکەک کەمە یەکەک کۆیە ئەوجە کەم و کۆیەکە لە چێ بی ئەوە کێشە نییە واتە من هەر لێرە کە تەمەشای ئێرە بکەم ئەگەر زۆر ڕاهێنانم کردبی یەکسەر دەزانم ئێکسی یەکەم یەکسانە بە کەم شەش ئێکسی دووەمیش یەکسانە بە شەش یان ئێکسی یەکەم یەکسانە بە کەم شەش ئەوە هیچ کێشە نییە کامە ئێکسی یەکەمە و کامە ئێکسی دووەمە کەواتە ئەو جۆرە زۆر زۆر ئاسانە هەمیشە دەبی یەکەک کۆبی یەکەک کەم بی پرسیاری 63 ش هەمان شتە لێرە لە جیاتی ئێکسی تئم هەیە بەڵام دووجای تەواو دووجای تەواو لە مابەینیان هێمای کەم کەواتە یەکسەر دوو کەوانەی دەکەمەوە یەکسەر دەزانم یەک ت لێرە یەک لێرە نۆیەکەش دەکا سێ جاران سێ یەکەکیان کۆیە یەکەکیان کەمە پاشان ت ی یەکەم یەکسانە ئەو ئەو سێ دەچیتە لایەکەی دی دەبیتە کەم لێرەش ئەو سێ دەستە لایەکەی دی دەبیتە کەو کەواتە لێرە هەمیشە پێویست ناکە یەکسەر دەزانم یەکەکیان کەمە یەکەکیان کۆیە هەتا لێرەش بە هەمان شێوەی لێ دێتەوە بەڵام دەتوانم دەبی بنووسم ت ی یەکەم و. تی دووەم یان تی یەکەم و تی دووەم. پرسیاری 64 هەمان شێوەیە بەڵام لێرە چارم هەیە دەبی تۆزەک ئاگام لێ بی چونکە بە یەک هەنگاو چا ناکرێ. کەواتە دیسان دوو کەوانەم کردەوە لێرە و لێرە چارەکەم کردە دوو بە دوو ئێکس توان دوو ئێکس توان دوو هەشتا و یەکەکەش بووە نۆ جاران نۆ لێرە کەم لێرە کۆ ئەوجە ئێستا ئەو کەوانەیە ئێکس توان دوو لەگەڵ نۆی هیچ کات نابیتە سفر چونکە ئەگەر نۆیەکەی بەمە لایەکەی دیکە دەبیتە کەم نۆ کەم نۆش هیچم پێ ناکرێت لێرە ناتوانم ئەوها دوو کەوانەی بکەمەوە هیچ شتەک نییە بتوانم لێچی بدەم بکاتەوە هەمان شت کەواتە ناتوانم ئەوجە نازانم لە پۆلی دا یان پێشتر باوەڕناکەم خیندبتان ژمارە یان هاوکێشەی ئاوێتە کە ئەو هاوکێشەیە ڕەگی نییە ناتوانم ڕەگی ڕاستی لۆ ببینمەوە کەواتە ئەوها بەجێی دەهێڵم ناتوانم چاچی کەم ڕەگیان هەیە بەڵام ژمارە ڕەگەکان ڕەگی ڕاست نینە ڕەگی خەیالینە بەڵام ئەوی دیکە لێرە ئەوە دەتوانم یەکسەر شیتەڵی بکەم چونکە وەکو دەبینین دووجای تەواو دووجای تەواو لە مابەینیان کەمە کەواتە یەکسەر دەتوانم بکەمە دوو کەوانە ئەوها یەکەچیان کۆ سێ ئەوی دیکەش کەم سێ ئەو ئێستا زۆر ئاسانە هەموو کەس دەزانی ئێکسی یەکەم یەکسانە بە کەم سێ ئێکسی دووەم یەکسانە بە سێ کەواتە لێرە دوو تەنیا دوو ڕەگی ڕاستەقینەم دیتەوە دوو ڕەگەکانی دی چونکە لێرە توان چارە دەبوایە چوار ڕەگی هەبا بەڵام دوو لەوانە نەتوانم ئەمن جارێ بیان بینمەوە ئەوها لێی دەگەڕێم یان دەنووسم شیکاری ڕاستەقینەی نییە یان دوو ڕەگەکان دوو ڕەگی خەیالینە. پرسیاری 65 بە هەمان شێوە لێرە دیسان ئێکس تواندوو کۆیەک ئێکس تواندوو کەم یەک ئێکس تواندوو کۆیەکەکە ڕەگی ڕاستی نییە بەڵام ئێکس تواندوو کەم یەکەکە دەتوانم دیسان شیکاری کەم لۆ ئەو دوو کەوانەیە و کەوانە یەکەم یەکسانە بە سفر واتە ئێکسی یەکەم دەبوا بمنووسی بە یەکسانە بە کەم یەک ئێکسی دووەمیش یەکسانە بە یەک. پرسیاری 66 چار ئێکس تواندوو کەم نۆ هەمان شتە لێرە دەبینم دوو جای تەواوە لێرە دەبینم دوو جای تەواوە لێرە سفرە لێرە کەمە هەموو هەموو مەرجەکان هەنە کەواتە یەکسەر دوو ئێکس توان دوو ئێکس و دوو ئێکس چونکە چارەکەم هەیە نۆیەکەش دەبیتە سێ بە سێ یەکەچیان کەم یەکەچیان کۆ تەواو دەبی ئەوجا لێرە زۆر ئاسانە هەموو کەس دەبی بزانی دوو ئێکس یەکەم یەکسانە بە کەم سێ و ئێکس یەکسانە بە کەم سێ دابەش دوو دیسان لێرانەش ئێکس یەکسانە بە کۆ سێ دابەش دوو ئێکسی یەکەم و ئێکسی دووەم ئێکسی دووەمیش یەکسانە بە سێ دابەش دوو کۆ سێ دابەش دوو یان سێ دابەش سێ دابەش دووش دەتوانم بیکەمە یەک و نیو یان بزانە کو دەینووسم ئەوە کێشە نییە لێرە هەروە زۆر زۆر ئاسانە بیست و پێنجەکە دەبیتە پێنج بە پێنج شازدەکەش دەکرێتە چار بە چار یەکەکیان کۆیە ئەوی دیکەمە زۆر زۆر ئاسانە پاشان یەک یەکە دەینم ئێکسی یەکەم یەکسانە بە چار لە پێنج ئێکسی دووەمیش یەکسانە بە کەم چار لە پێنج. پرسیاری 68 لێرە هەر زۆر زۆر ئاسانە چونکە هەمووی هەمووی دووجایەکی تەواوە واتە دوو ڕەگم هەیە وەکو یەکن بەڵام هەر دەبی بیان نووسمەوە ئێکسی یەک و ئێکسی دوو چونکە ئەگەر تەنیا یەکەکم نووسی مامۆستا وا دەزانێ ئەمن نازانم کە هاوکێشەکەم هاوکێشەکی دووجایە کەواتە دوو ڕەگی هەیە هاوکێشە یەک ئەگەر یەک بوو. ئێکس توان یەک بوو یەک ڕەگی هەیە، توان سێ بوو سێ ڕەگی هەیە، توان چار بوو چار ڕەگی هەیە، ئەوجە ئەو ڕەگانە ڕاستن یان ڕاست نینە خەیاڵینە ئەوە شتەشکەیە، بەڵام ژمارەی ڕەگەکان وەکو ژمارەی توانەکانە، گەورەترین توان لێرە توان یەکە بەڵام ئەو توانە گەورەترە. پرسیاری 69 بۆ هەمان شێوە وەکو دەبینم لێرە دووجایەکی تەواوە ئەو هاوکێشەیە واتە دوو ڕەگەکان وەکو یەکن هەردووچیان هاوتانە. پرسیاری 70 لێرە هیچ کێشەک نەبوو دیسان دووجایەکی تەواوە ڕەگەکان وەکو یەکن وەکو دەبینین بەو جۆرەی. پرسیاری 71 بە هەمان شێوە هاوکێشەکی دووجایەکی تەواوە و زۆر ئاسانە ئەو جۆرە چونکە ڕەگەکان وەکو یەکن هیچ کێشە نییە لە فێربوون لە شیتەڵکردنیان. کەواتە من لێرە تۆزەک بە خێرایی باسی ئەو ئەو لاپەڕەیەم کرد بەڵام هێشتا لاپەڕەکە هەمووی تەواو نەبووە ئەوەی مایە لەوانەیەکی دیکە تەواوی دەکەم هەتا ئەو کات.